ئێوارە باش کوردستان، ئێوارە باش گەلی تێکۆشەری کورد، ئێوارە باش بنەماڵەی شەیدە سەربەزەکان. ئایزان و خۆشەویستان هەروەها ئاگادارن نۆی گوڵان ڕۆژی لە سێدارەدانی فەرزادی کەمانگەر عەلی حەیدەریان فەرهەد وەکیاڵی و هەروەها شیرینی ئەلەمهولی بوو. لەم بەرنامەیە ئێمە وەبیریان دێنینەوە هۆ باس لە دیاردەی ئەدامەکەین کە کۆماری سێدارە هەر لە سەرەتای هاتنیەوە هەر تا ئەمڕۆ دژمنایەتی خۆی بە گەلی کورد سەلمان کە ڕۆڵەکانی کوردی لە هەموو شارەکانە لە سێدارەدا و ئێستیش بەردەوام ڕۆڵەکانی ئێمە کە بۆ ئازادی بۆ مافی مرۆڤ بۆ مرۆڤایەتی هەوڵەدەن تەنها ژینگە پارێزانیش ئەگرێت و ئەعدامیەکە هەر کەسێ بۆنی مرۆڤایەتی لێبێ بە شێوەیەک لە ڕاستیدا کۆماری سێدارە ئەگرێت یا دەستبەسەریەکە یان ئەعدامیەکە و هەروەها سەبارەت بە یەکگرتوویی نەتەوەی و هەڵویستی لایەنە سیاسیەکان و شەقامی کورد و تاکی کوردی شتیارە دژمنانی ئێمە بەتایبەت کۆماری سێدارە ڕۆژانە و ساڵانە توان بڵێم تاکتیک و ستراتیژی خۆی سەبارەت بە میلەتی ئێمە ئەگۆڕایا بزانین لایەنەکانی ئێمە لە بەرانبەرەوە چەندە وریان بۆ ئامانجەکانی خۆیان چەندە هەڵەدەن چەندە توانویانە خەباتی خۆیان بە شێوەیەکی تر بگۆڕن کە ئەو جۆرە شاید و باید کۆماری سێدارە نەتوانین لە ناو کۆمەلگادا ڕەگەزی خۆی داکوتێت و ڕۆژ بە ڕۆژ کاریگەری لەسەر کۆمەلگای ئێمە بکات. زۆر بەداخەوە ئێستا ئەبینی ناڕاستەوخۆ هەندێک ئینسان کاریگەری جمهوریامیان لەسرە یان ئەو نە تلویزیۆنی فارسی دانراوە کە تەبلیغی پان ئیرانیستەکەن هەندێک کەس کەوتۆتە ناو ئەو داوا ئێمە هیوادارین لە داهاتوودا بتوانین لەسەر مێژووی کوردیش هەندێ پرۆگرام ئامادەکەین بەتایبەت میوانی خۆشەویست کاک ئالان ڕووبار هەندێ سەرچاوەی تەرجمە کردوەتەوە بە کوردی کە سەرچاوی بە نرخن هیوادارم لە داهاتوودا بتوانین لەسەر مێژووی کورد هەندێ بەرنامە بکەین بۆ ئەوەی گەلی ئێمە تۆزێ وشیارتر بێتەوە هیوادارم ئەوانیش هەوڵ بدەن بۆ ئەوەی خۆیان بناسن چاو لەو مێژوانە نەکەن کە داگیرکەرانی کوردستان نووسیویانەوە بە چەواشە نووسیانە و هەوڵیانداوە مێژووی ئێمە بشارنەوە زۆر بەداخەوە ڕاگەیانەکانی ئێمەش زۆر لەسەرەوە کار ناکەن کە تاکی کورد شەخصیەتی خۆی پایاکە هیوادارم ئەوە زۆر گرنگە بۆ میلەتی ئێمە کە کورد خۆی بناسێ و مێژووی خۆی بناسێ ئەو وەختە ئەتوانێت ئەزانێت چۆن خەباتەکە و بە چ شێوەیەک خەباتەکە ئایزان و خۆشەویستان لە درێژەی بەرنامەکەیژا کاکالان دیارە هەڵبەستوانێکی بە هەڵویست ئینسانێکی نەتەوەی یە چەند هەڵبەستی بۆمان ئامادە کردووە لە میانەی گفتوگوەکانمانە چەند شیعریشتان پێشکەشەکات هیوادارم بتوانین بەرنامێکی باش پێشکەشکەین ئەتوانێەوەیش کە تەلەفۆنەکان کراوە پەیوەندیمان لەگەڵا بگرن و هەر پرسیارە شتێکتانێت لە میوانی بەڕێزی بکەن کاکە لەنگیان زۆر سوپاس زۆر خۆشحاڵم کە جارێکی تر لە بەرنامەی ئێوارە باش ئامادە بووم دەکەم کە دووبارە یادی منت کردوێتەوە و هیوادارم بتوانم شتێک بڵێم کە قازانجی هەبێ بۆ گەلەکەمان و مەبەستی سەرەکیشمان هەرەوەی هەر هەر بژی کاگە لەنگیان دیارە جەناب تەمیشە وتەکان و شێعرەکان بە نرخ بوون و بینەرانی ئێمە سوپاسدەکەم لێکردووە زۆر سوپاس کاکەران هەروەها جەناب تاگەدای نۆی گوڵان یادی ئەو یانبەخکردوانە بوو کە لایەن کۆماری سێدارەوە لە سێدارە دران یەکێ وەک فەرزادی کەمانگەر کە ئینسانێکی بە بەهرە بوو ئینسانێکی ئەدیب و نووسەر بوو بەڕاستی توانی بۆ کۆمەلگاکەی زۆر بەسوود بوو لەگەڵ سێ هاوڕێتریە عەلی حەیدەریان و فەرهاد وەکیڵ و شینی ئەلەمهولی لە سێدارە دران هەر لە ڕۆژێکەوە کە کۆماری سێدارە هاتووە هەر تا ئەمڕۆ ڕۆڵەکانی ئێمە لە سێدارەدا و
دژمنایەتی خۆی سەبارەت بە گەلی ئێمە ثابت کردووە. جەناب دوکو هەڵبەستوانێک چۆن چاو لە ماکەی کە هەر لە ڕۆژی ئەوەڵە و کۆماری ئیسلامی هەتا کوێسە درێژەی بەیعدامدا. دیارە وەکو بۆ خۆت فەرموت کاری ئەوە یەکەم جاری جمهوری ئیسلامی نییە کە گەلی کورت لە سێدارە بدات و ڕووناکبیرەکانی ئێمە و ئەو کەسانێک کە بەدۆڵۆژیان بربەرەکانی دەکەن بۆ نەزاتی وڵاتەکەمان بیان خاتە زیندانەوە بە دوور و درێژی. بەڵام من وا دەزانم کە جەمهوری ئیسلامی و یا هەر حکوومەتێکی داگیرکردێکی کە چی بچێنێ هەر ئەوەش دەدرێتەوە. مادام ئەو لە سێدارەدانی گەلی کوردی کردوێتە یا ڕووناکبیرانی کوردی کردوێتە ڕێبازی خۆی ملی خۆشیان ڕۆژێک بە سێدارەوە دەبینن. ئەوان ئەو تۆڵان لێ دەکرێتەوە بە شێوەیەک. و تا ئێستاش هەرچی لەگەلی کوردیان کردێت بۆ خۆشیان کەپتریان بەسەر نەهاتووە. ئەگەر ئەمە لەسەر قەبرانین بۆ ڕۆڵەکانمان کرد لە سێدارە درێن بۆ خۆشیان هەمیشە هەر لەسەر قەبرانن بۆ تۆڵەکردنەوە لەسەریانەوەناچەوە شەڕیان و عێراقەوە شەڕی برایانی بربەرانی بربریکانی کرا کە تۆڵان لێ دەکاتەوە. هیوادارم جەمهوری ئیسلامی و یا هەموو داگیرکەرەکان کەونە سەر ڕێبازە کە بتوانن گرێوگۆڵێکی کە لە بینی ئێمەی کورد و ئەواندا هەیە لە ڕێگایەکی چاکتر و باشترەوە ببینەوە دەنا. بەڕای من ئەوان ڕۆژێک دەبێت ئەو کوردستانی هەر بەجێ بێڵن و چاکترە بەبێ شەڕ و بەبێ کوشتار بەجێ بێڵن. کاگەلان کوشتن و لە سێدارەدان دیارە نیشانە ئەو پەڕی ترسەنۆکیە جەناب دوکو هەڵبەستوانێ چۆن چاو لەو دیارداکەی؟ بەڕای من دیاردەیەکە کە دەستکەوتێکی بۆ داگیرکەران نابێت، چونکە ناکرێت ئەوە زیاتر لە سەد ساڵە خەڵک لە سێدارەدا. قازی محەممەدی لە سێدارەداوە، بەڵام بەر لە سێدارەدانی قازی محەممەدی مەسلەی کورت خلاص نەبوو، کۆتایی پێ ناتوە. ئیدیکەی کوشتوون وەکو سمکۆی کوشتووە، هەمزاغای مەنگوڕی کوشتووە، بەڵام مەسلەی کورد دوایی پێناتوە. مەسلەی کورد بە کوشتن دوایی پێلایە، بەڵکە تیشتری دەکات و تونتری دەکات. زۆر جاران قوربانیدان دەبێتە هۆی ئەوەی کە گەلی کورد بکەوێتە سەر ڕێبازێکی دروستتر بۆ بیرکردنەوە بکەوێتە سەر ڕێبازێکی دروستتر بۆ وی لەو لە سێدارەدانە نەزاتی بێت دەبێت وڵاتەکەی ڕزگار کات. دیارە ڕۆڵێکی کورد لە سێدارە ئەدەن هەزاران ڕۆڵی کورد بە قیمەت تووڕێی و دێتە مەیدانی خەبات و یاڕووەکە لە شاخە سەربەرزەکانی کوردستان دژی ئەو ڕژیمە چەکە لە گرێ بەڕاستی. ئەوان قەت نیانتوانی وە کورد بترسێنن. زۆر جار باسیواکەڵێن کورد شەرخوازە کورد بۆ بەرگری لە خۆی بۆمانەوە لە خۆی لە ڕاستیدا دەست بۆ چەکەبات و ش دەپی یاسای هەموو وڵاتێکی لەو دنیایدا هەموو کەس مافی ئەوەی هەیە کە پارێزگاری لە ژیانی خۆی بکات. کورد پارێزگاری لە ژیانی خۆی دەکات. ئەوان داگیرکاری وڵاتی ئێمە، ئێمە داگیرکاری وڵاتی وان نین. ئەوان ئێمە لە زیندانەکاندا دەڕزێنن، هەڵمان داوەسن، دەمان کوژن، دارکاریمان دەکەن. چیان نەکردووە کە تا ئێستا بیانەوێلەوە دوابیکەن هەر هەرچی لە دەستیان هاتووە کردویانە، بەڵام هیچ دەستکەوتێکیان لێوەر نەگرتووە. کاگالان بە درێژای مێژوو جەناوی شەداماژەت فێکرد کە ڕژیمە داگیرکەرەکانی کوردستان لەموو پارچەکانی کوردستان هەر ڕۆڵەکانی کوردیان ئەدام کردووە و لە زیندانە دەست بەسەریان کۆ، بەڵام هیچ ئامانج بە هیچ ئامانیش نەگەیون. هۆکاری چێکە هەتا کوێسە هەر بەردەوامن لەسەر ئەو دیاردا؟ شتێکی کە ئێمە کورد وەکو پێویست بیری لێ ناکەینەوە ویان لە ڕابردوشدا وەکو پێویست بیرمان لێ نەکردوێتەوە ئەوەیە کە داگیرکەرانی کوردستان مەبنایەکیان دیاری کردووە بۆ خۆیان بۆی بتوانن کوردستانی بە ماوەیەکی دوور و درێژتر لەژێر دەسەڵاتی خۆیاندا بێڵنەوە. ئەو مەبەستە سەرەکی یا ئەو مەبنایی ناگۆڕن، بەڵام شێوازی کاری خۆیان دەگۆڕن بۆ وی بتوانن بەو ئامانجە بگەن کە زۆرتر و زۆرتر کوردستانی لە ژێر دەسەڵاتی خۆیاندا بێڵنەوە. لایەنەکانی ئێمە لە بەرانبەر ئەوە چ لایەنەکانی ئێمە لە بەرانبەر ئەوەیدا لە باتیوەی ئەوانش مەبنایەک بۆ خۆیان دیاری بکەن و مەبنایەکەی نەگۆڕن شێوازی کار ناگۆڕن. زیاتر لە سەد ساڵ پترە کورد یا سیاسیانی کورد یا ڕێکخراوی سیاسی کورد بە یەک شێوە کارێ دەکات و ئەو شێوەی ناگۆڕێت. واتە یارمەتی وەرگرتن
دیار من مبسطم و نیک آوان خیانت دکن یار متی ورگرتن لدا عجیر کری ولات کن به هیا و کبت وانن لبشه چی دیکی کردستانی رزگاری و دست بین بلام نابد چون که اوش شواز او شوازی دبی بگورین اما نابد لدا عجیر کرانی کردستانی یار متی ور بگرین بوی بتوانیم به آمان زیک بگرین نکری اما ببشه چی کردستانی خیانت بکین بوی خدمت به داعیر کاری چی دیگه بکنیم؟ کرد یک ملت. کرد یک ملت. و داعیر کردنی مش اگر ساک من بیله کر بیاوا دبوي اما وای حساب نکنیم که پینز داعیر کرد هاتون ولاتی ما. اما دبی همو داعیر کرد کان وقت یک داعیر کرد شاول بکنیم همو ملتی کردیش وقت یک ملت شاول بکنیم یا وقت یک جل شاول بکنیم و همو کردستانش وقت یک ولات شاول بکنیم. آودم یک هیزک ل مقابل هیزک در آد وسطه ل باتوی استاپیک و ناکوشی من هبی که همانه آودمی همو من یک دست دبوي او دبوا بخالها وبشمان كب بتوانين ركوين لسر وي كردستان كما رزگار كين او دبي جرين غنيه داخو اواني هاتون لشورا هاتون يا ست خاوني تزبانش براي من ام هيج مشكله كمان وكوغل لقال فارس وترك وعرب نيه مشكله ما مشكله يا جيرو غريفتي ما يا غريو قول يعني ناكل شي كمان اويك اوان ولاتي ما عند اجر كردوان من وكو على الربار رخيكم لفارس وترك وعرب نيا بلام قبولش ناكم حتى كردج ولاتكم دي داجر كات مثلا داجر كرني ولا داجر كار فرقنا اما داجر كراني كردستان ده انوي ناكوچي چي كلا بين ايما او اندا هي واي نشان دن كنا كوچي بين كرد وفارس وعرب وترك بلام اصلا اونيا مبناي اصلي ناكوچي كيما اوي كوان داجر كري ولاتي ايمن مسألة مسألة آينة مسألة نتوية إن هيز مسألة شدكية بلام هر نتوية دبيل ولاتي خوي بيه هيز نتوية حقي نية ما في أوينية ولاتي نتوية شدكة دا جركات أمن حاشا لبونيكا حاشا لزمانيكا أبا نمونيكي تشكولو كبين مو بو في ما بلزقى خوي دا بوتي أوان شر جاندار نخوا درستي كردون وكو وكو إيما بلا لحسارەکە من دا پشیلەیەک هەیە پشیلە دوو باڵداری چکۆڵەکەش هێلانەیان کردوون منداڵیان هەن ئەو پشیلەی من ناوێرە بچێتە ئەو حسارەی لەبەر ئەو دوو باڵدار بچکۆلانەلەبەر ئەو حەوشە ئەوان هەرێمی خۆیان وەکو حەوشەکە بێ دەیپارێزن و ناهێڵن پشیلەکە بچێتە بەشی ئەوان و ئەگەر پشیلەیەکی دیکە لە جیرانەکەمان ڕاببێتە ئەو لای ئەویش پشیلەکان دیکە دەڕەتێنێ ئێمە کورد بۆ ساخ بووینەوە لەسەر ئەوەی کە والله كمان دركي والله كمان والله كاين بو هرم التي تجي دي كبيت حكومه بسر ايما دابكاتو بش ما كوجه وسر بازش ما بيبكا وبازش ما لي وغريو اعدام مش ما بكاو مش ما فيش ما نبي بكم مش ما بزاني صار رايك تقول لي تقريبا بينج ولات بنوتي ولاتي ايما برادسن بلام لباتي وي جي جاي سباز بيبو اوان جي جاي سباز بين لباتوي ممنون بن كب بنوتي ولاتي ما برزن إذن بفي شك وبتوب إذن بتوب وفي شك وبسر إيه ما يدار ثقيلا وإيه ما دكوجن بخاطري وي كب ولاتك إيه ما برزن باش ما بو بير لو إنك إنه وكا دبي ولاتي خومن بخومن بفارزين حتى أي رجك أما صاغ نبينا ولا سر أو مبنايا كدبي إنه يجورين والشوازي كارمان دتواني بجورين بس شي وازك ايما بتواني سر كوين داجي كران لولات كمان در كين في فيست بيكين هر شي وازك بيه بلان دبي مبناي نغورين اما قرمو سر سر تاخسا كما ويكا داجي كراني كردستان مبناي خويا ناغورن شي وازي كاري اند غورن بلان كرد شي وازي كاري ناغوريتو هم روج مبناي اكيد غورت روجك خود مختاري دي روجك سر بخوي دي روجك دله برياني عرب و ترك و فارس روجك دله داجي كراني كردستان دبل فيش دا بير كاتو بزاني شي هي انا اگر داجر کردن برانی استراتژیکی نتوایی تبدیل وانی آخر اگر داجر کردی ولی تو کمان برانی اگر بران داجر کردن آبن اتولی که ها رخ را و سیاسی جود لینیا بدیان زار نل داجر کردنی کردستان دی با قربانی دم سازمان سیاسی یا رخ رای سیاسی اگر تو باورت بوی هیا کد و دبی واجبی که کردستان ولاته چی داجر کرده و ده هول بورزگاری که بده نه دگل جیانه کی نه تو این پیک و بجین راسته کی که گالن جان با گیم من لحال بسته بیم و دینا اصر باسه کنم پیش ده پی خریق بوم او حال بسته بخوین مو بلام توزه دور دریجه دلم یه چی دیگه بخوین مو آسایی هر که شرکان جناب با پیز فرمو لخدم باشه زود چاکم فرمو
ئەوە تقریبان کەم زۆر دەتوانم بڵم چیرۆکە شعرێکە ئەو چیرۆکێکی کورد دەجاراتەوە بەڵێ چوومە سەر گۆڕی خەزێنەی فڕوفێڵ ڕوانیمە دەوروبەری چۆچی دادا بوو کەنیشکێک جوان وەکو حۆروپەری لیزگە فرمێسکی دەڕشتن خۆڵی کردبوو بە سەری دوور لە ئاکاری بەدین کرد خەم و دەرد و کەسەری لە تەنیشتی بوو کچێک جوان وەکو دەنگی هەنار ڕوومەتی ئاس ناسک و گەش وەکو تازە گوڵی بەهار دەبەری دا بوو کەراسێکی شڕۆڵ داوەڵی زیندوو لە شوێنێکی نەچۆن ڕووت و پێخواز وەکو تیسوێی لە ڕەقەن دەنگکە مرووێکی لە ملدا بوو گرێیدا بوو لە بەن خۆم دەدیو کرد و جوێمدایە و تەی دایک و کچان دەمێ گریانی بەکۆ دەمێ ڕاوێش بە وچان دەیگوت ئەی شێخی درۆزن ئەی کوڕی سپڵە کەسان خبرە لە ئاکاری گوڵاو چەقەرەی دەردی بەژان خۆزگە ئەو مارە کە تۆی گەست ئەمن باو خۆزگە ئەو ژارە کە تۆی کوشت ئەمن باو تۆ کە داوێنت شەپەڵ و ڕەژد و لەخۆبایی بووی سەر لەبەر خەڵتە لە پیسایی بووی زکر و تەلەیلەت کە دەکرد دەمزانی کە بەسەر سەوز و دەروون وێرانی پاشە ڕۆژێکت کە هەبێ لەو دنیا ڕەنگە هەر ماری ڕەشت بێ فریا بە تەمەن گەرچی گەلێکت مابوو ژین بەجێی هێشتی لە دەستت ڕابوو هەمەکی ژۆڵێک لە پاش ماوەی تۆ کە لە تۆ ناکا بەقەت دەنگچێک جۆ هەرچی ئاکاری پەسەندە هەیەتی گەلێ بێزارە لە باوک و بنەڕەتی دەڵێ ئەم هۆزە گەنەی هۆزی گەلن سەوزن و قەوزەی سەر ئاوی زەلن بە تەمەن پیر و بە هەوەز بار و سەر و ڕیش تەپکە و داو دەوەنی درك و درن کە چەقیون لە دەراو کۆک و پۆشتە و برۆ بەخەنە و کۆنە لانەی فڕوفێڵ دەمێ ساردن وەکو سۆڵ و دەمێ گەرمن وەکو نانی سەری سێڵ دەمێ ئاژاوە دەجێڕن دەمێ ڕاوێشکەری گەل دەمێ فریز و لە ڕەقەن دەمێ گڵووکی سەرەپەل دەمێ مات و بە ئەدەب دەمێ تووڕە و بە گوڕن مەلی ئاشتی بە ڕەواڵ و بە دەروون گورگی درن ڕێزە دەدانێکی لە زێر دەمولێوێکی چەور دەمێ تروسکەن لە بریسکە و دەمێ گرژەن دەمێ گرژی لە هەور ڕوبەڕووی دژمنی زۆردار خۆڵی بەرپێ و بە وەفا لە دژی خەڵکی هەژار فێڵە باز و بە جەفا هاودەمی زۆرداری لە زەبر و زەنگن مێنگر و مات و دڕ و بێدەنگن تۆوی ناکۆچی دەچێنن لە زەوی و زاری وەڵات بە وتە پڕکار و بەکردە تەنبەڵ و لات چوومە پێش هەنگاوێک کە پرسیارێک کەم بۆ خەم و دەردی نەهێن چارێک کەم ئەستەمە کوێرە برین ساڕێشکەم بەڵکە واش هەر خەم و دەردی چی کەم کەم وتم ئەی چیژەکەوا دڵ بە خەمی وەکو قەندیلی وەڵات سەر بە تەمی چت بەسەر هات و چلۆن کەوتی خەمان چۆنە کەوتوویە گلێیی لە زەمان جواب دەداتەوە بازی ڕاو خەمی نێچیری نییە کە خەمی بێ ئەدی ڕاوی لە چییە وتی سیسارکی چەپەڵ باز نییە باز لەسەر ئێش و ئەوین ڕاو نییە من کە جیرۆدەی ئەوینی پاکم دایکی پیرۆزی وەڵات و خاکم تۆزی داوێنم لە ئاوی شەونمیش خاوێنترە ڕیشی ئەم شێخە لە پاشاوی شەواو شلوێترە بانەهێنی بێ لەلام چۆن لە زەلکاوە ژیا هێزی زەلکاو بشەڵێژێ دا دەڕمێنی چیا دەستێکی ژۆڵەکەی گرت و بەرەو دێ تێپەڕی با لچی دەستماڵەکەی ڕاژاند و گەماڵش پێیوەڕی دوور تەپ و تۆزێک بۆ بەرچاوم دەهات شێخ لە بەرچاوم لەگەڵ کۆی هەڵدەهات ڕەنگی پیرۆزەی لە پیرۆزی بەجارێک دارنا کەوتە ناو جێژاوی تۆزی بارنا کورتە چیرۆکێ
كچو حل بستم قلم خاوتي اوندي وستم سربجنگار زبان سربجنگار زباني لوما اما هر باسي دلو پوچوما زور سفاد زور جانم كاكالان زور سفاد كاكالان باسي استراتيجي واسي برجواندي من كر همو ملتي اكشتكي هيا لدوري كوبيتوا ملتي مجديارة مثلا تو يكال همو پيروسترا هو كاري چيكا استراتيجي كي وادياري ناكن كه همو تاكي كي كور بياني لما لديت درو همو خمين نتاوكي بي كه امرو اتواني چي بكاون نتاوكي پرسياري چي جوانو بجي اگر ما باسي نتاوبكين وحتى اگر باسي بمعنو باسي بيك هلاني كونغري نتاويبكين نتاويك لچوار ولاتي جياواز دا بوت ناكري تاويك يك نتاوا حتى اوه روجي مبلين كردي تركيا وكردي سوريا وكردي روسيا وكردي ايران وكردي فلان في ساري ناتواني بلين يك نتوين دبي اللي بيش هموش تك ذا بقرين وسر مبنى اصلكي يا مبنى سر الشكي اللي بيش ده عزم كردي كأويش ولاته تا اما بتوانين بيكي نخالي هاو بشمان بون نزاتي ولات دتوانين ببينو يك داجر كراني كردستان بخوراي نيه كإيما يعن كردو تا پينز بش بووي وكو پينز ملتي جياواز يا پينز غلي جياواز بير بكينوا و پينز غلي جياواز ناتوانن برك كوتنيك بغن كل لبرجوان دي همو يعن دابيه زاري لفش همو شتيك دا كم بدل جاي ام سالانيش كاريري رجيما داجر كاركان سر هندي كرد درس بو همو پارچاكا يشيك لحالة حلقاني كلا هموان مزن ترو قورتر اويكا اگر ايما وابير بكينا وكا هر بيا كمان هر بشمان خلشي ولاتي چين او جياوازية دبيتا هو اويكا مجبور بين بناچاري دبي سنوري يشك لوانا بپاريزين بلا ببي اويكا كوتوني چوية جا او سنور پاراستنا وقت كرد دابش بو بپينج بش دبي هر يكا بشي چي بپاريزت لجمع داد بي ايما سنوري پينز دولتان بپاريزين جا باش اگر ايما سنوري پينز دولتان بپاريزين اي چه دمينة وكرزگاري كين ناتوان بي كين اگر يشك بي اوه سنوري ايراني بپاريزي دبي خيانت بكات بسنوري تركيا ونيا دبي سنوري تركيا تيك دا ديگه سنوري تركيا تيك دا او دمي کارکی ناشه تا پیشه یعنی او سنورانه که دا گیر کرده نه چونه به تو بی پارزی او تو بی حاشل نکرد بازمان دبیتا او اون بشه شده نسیم بلان بستا که هر چاکتر وای باسی بکم قدیم گلادیاتور هبون گلادیاتور شر یعن پیدا کردن بلان چشتو خواردنی چی چاکشان دادانی و جگه نستنی چاک و حتی کاری دکشان بوده کردن بووی بخو و بهیز بنو شرکاری چاک بن بلام همو یعن نوره اندهات که روزی چی بکجرین و اوانه کلیو دانشد بون پی هم پی بکن و دلی هم پی خوش کن ملتی کرد وای لخوی کرد وای ملتی کرد دیوی گلی کرد دیوی ایران رازی که ترکیه رازی که سوریه رازی که عراق رازی که روسيا رازيكا دي بوتا غلادياتور ونيا يعني دبي كاري جوابكات هل يكا دبي كاري جوابكات كي يشك لوانا بي خوش حال بي جمعي ايما مجبورة واكاربات كهر بينج ولاتا كان دبي بي خوش حال بن اگر اما واكاربكين كهر بينج ولاتا كان بي خوش بن دبي بينج شران دني وخومان دا ساس كين كو ساس نجبوه بله ونيا لا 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 باردوخي استادا كرد لپینس شران دا بجداری هی لهم وانیان دا كرد لگل کرده با قازان زیده جیر کران اگر اما بمانوید تو زیگ درست بیر بکنه و نا به وشه یک من لزاری بیت داری که با قازان زیده جیر کران ده دشمنیتی حرمی کردستان لگل پیکو کوی دشمنیتی پیکو کوی دگل حرمی کردستان دشمنیتی یکیتی دگل حرمی کردستان دشمنیتی دموکراتی دگل کومالی دشمنیتی کومالی دگل دموکراتی همو یان دبیتا هوی اوی که داجیر کرانی کردستان پیا خوش بیت و دبی اوان دانشن بیر بکنو که اما نبی کاری بکن که داجیر کر پی خوش بیت دبی اما کاری چوا بکن برنامه من هبید لداهاتو دا ولاتا کمان کرزگاری دکین بچی هشی و بره وی برین بو اول شر پی ناوه
وابي اللي يك ديار اللي يك تينا قشنا بي اللي يك تيبغن او استراتيجي كباس ما نكر استراتيجي كي نتوي ابوري كي سر بخوي نتوي دار جنو همو كرد بشتي بغري واوي باس. كتو ده فرموي لا سر مبناي دا رزقار كردني ولات نبينا يا تجي شون كده بي اما يكشت مان هبي كهمو مان لدوري كوبي نوا واوي او مبناي واو مبناي دا بينا غورين بلام بوكل فيش دا عرزم كدي دتوانن شوي كارب غورين بو غيشتن بو مبستي نك نك مبستي كيف غورين تو فرض فرمو كابراك لجاك بارور دغريت وديت بامان جي دي كاب جات دبل فيش دا بزان دخوا شي هيان امان جي سرشيا اي امان جي سرشي ورغتني باريا يان امان جي سرشي شي دي كهيا اگر بخاطري امان جي بخاطري بارور غتنكي امان جي كي دي كاب غور ديار امان جي سركي وي بارا بو امان جي سرشي كي كاركي دي كنبو كخسل سر كدوا مثلا تو دا تو فرو هر ايدو ليجي كو باور شي بيت بي و بي او بيرو باوري دريجه بيبدات وقشي بيبكات بلا مجبور بين الحكومة العراق يا ايران يا حكومة الشركة باري ور بقري واه اگر ما بس تسر شي او بيت باري الحكومة دا جكر ور ناقري واه بلا اگر ما بس تسر شكي ور قرتني باري بيت ما بس اصلا كي دا قوريت واه كرت شهر زيانة ونا شهر زيانة كوتوت نيو او باردو خيوة وزيادة لسات صالة او شي وكاري ناقوري لو شيء نقولي أو شيء وكاري ده إما زرر زور جورة ما كردوه زور شورش ما كردون بهزاران كسبان بكوش دوا بلام نجيشتونا آمانش بو چونك شتيكي ديك دبيت هوي اوي امان دي سرشي ما بغور اويش ريت لي اغن بو نغيت امان جس بلا اويش اوي كا اي ما بير ناكين ولا فيش دا بارو دوخي ابوري خومن بو ما بس سرشي كمان كرزگار كرني ولا بي باش بقالي خود بس بلا چوني بدستو بينين و وقتو ده فرمي باش بقالي خود بس دي والله باش من اورو العراق وردغرم سبين جوابي نادمو بلا حكومة عراقية حكومة إيراني من دال الشوانية كما بتوانين بصوه برين بصلاة بدس أوا بولا لجرفاني أو دايا خزينك أو هيت يار وقت شيز بي خوش بدي بسطي وأو ما بسر دك لرا بردو بسر من هاتوا هر وكو زماني شاد شون يارمتي شور الشي برزانيان داو دواي بشتيان بردو آواي بسرات كرد تجربة إيطاليا بلا مزور بدا خوازموني ليورنا بلا راست شي وكاري أو دمي شور شكي ایستا بردوامه خرابه که لوی دایا همون ری خراب سیاسی کانی دی که درست کوتنه نیو او حلایه و که او دمی کرا وای ایسا بداخل که گلن باشوری کردستان دابش کرا و لبین ایران و ترکیه هم لباری سیاسی و هم لباری عبوری و هل پیناوی او نکولی کردنه ای که کنسولی که ایران لباشوری کردستان و تیه زمانی کردی 6 میلیون که قصه پیدا که و تیه لحجه که لفارسی جنابت پیم خوش با چونی چه سبارت با بگرم اما به اقلی نا آگاهی یا عمدن ام قصانا که ارز کم برای من اگر اما درستی بیر لیف که نوا او کسی که او کسی او کاری او شتی نوسی و باشترین خزمتی کردوا به ملتی کرد اگر اما درست بیر که نوا بو چون که او چونیتی بیر کردنوی حکومتی ایرانی به راست و درستی را گیند و دیار او مبستی و نبو که کرد لی حالی ببی تو کلشی لیور بگری تو برای او جب کاتا او دجمنایتی قولی که لگل کرده های نمونه ایتی او دجمنایتی که خوی را گیند و بلا هم کسی چی که دجمنایتی که خوی راست و خور را دگیند چاکتر پیو دتوانی بر برکانی بکات چون که دزانی و دشمنیتی که راجع به اشاره تو. بله، من کسی که به دوستایتی دشمنیتی دکه زور مترسیش زور تره لسر پیاوی. چون که پیاوی دزانی دوستا و کو دوستی دکل دبزوی ما او دشمنه. جا اوی که او راجع اند و او بیرو باوری سر لبری همو داجر کرانی کردستانیه. و ملتی کرد برای من دبویایه دبی او ببته هوی اوی که ترچی زبان و دوستایتی هموی او داجر گرانم بکرد و وکو داجر کریان چاولی بکرد بله سفاز که اگر لنگر ایزانو خوشویستان سیش تلفونگاه نکریتا و ایوی برز اتوان پیوندی من لگلا بگرن مجاری برنامه کمن بگشتی مسئله نتوی و هر و ها دیارده اعدام لین کماری سیداره و که چند روز لما پیش نوی گلان یادی لسه داردانی فرزاد کمانگر و علی حیدریان و فرهاد و کیالی و شین علم هولی و کل زوربی ولاتکانی دنیا یادیان برز و برز گیره که ایسه شربه و سیاست گلاوی خوی بردوام رژیمی
سێدارە ئێران کە دیاردەکی دژە مرۆڤە هەموو ئینسانێک مافی هەیە کە بیری جیاوازی هەبێت تەنانە ژینگە پارێزانیش ئەمڕۆ لە ئێران لە زیندانان هیچ دیاردەکی مرۆڤی لە ڕاستیدا لەوێ بەڕێوە نابن تەنها سیاسەتی گڵاوی خۆیان نەبێ ئێستاش کاگالان شێرێترمان پێشکەشەکە دوای ئەوە تەلەفۆنەکانە کرێتەوە ئەتوان پەیوەندیمان لەگەڵا بوون فەرموو کاگالان دڵم دەڵێ کوندە بۆیە لەسەر دیواری وێرانەی کەوڵی تەمەن هەڵکوڕماوە چەند دەڕوانم بە چوار دەورە بێزگە لە چرای شەوارە هیچ ڕووناکایی بدی ناکەم ئەم لام لافاوی مەلخمچن ئەو لام هەڵدێری بێسنوور ڕێبواری ڕێ بێکۆتایی باوەش بە ماڵی خەمداکەم من ئازادیم وا خۆش دەوێ دەگەڵ مۆڕەی چاوی زەقی هیچ ملهوڕێکی هەڵناکەم گەڕام لە دوای دەشتێکی سەوزی پڕ لە گوڵ ئێستا نیشتەی ڕەقەنێکم بێجگە لە کۆلکەڵەی گەندەڵ نەمامی لێبەدی ناکەم بەرچاوم جێ هەوارێکە مۆڵگەی سیسارک و خەرتەڵان بەجگە لە داوەڵی پرتۆڵ شابازێکی بەدی ناکەم شۆڕەسواری خەیاڵی من کە گۆڕەپانی بەجێ هێشت دەیکوتی تر لەم مەڵبەندە ڕاوی بازی بەزی و ناکەم کاگەلەن ڕۆحانی وەکو دەموچاوێکی تەحسیل کردە وەکو کەسێکی پێشکەوتوو نیشانیاندا کە لە سەرەتاوە هات بەڵێنی زۆری دا بە میللەتی ئێران کە نازانم سیستان و بەلوستان بەشێک لە ئێران واکەین و مەسەلەی ئابووری واکەین و یان پاسدارێکی بێ ناونیشان بەر بە کەسێ ناگرێ پرسێ لێ بڵێت تۆ ناوەت چی ئەمانە بەڵام سێدارەکان ئەندامەکان زیاتر بوو لە سەردەمی ڕۆحانی ئەم فریودانە کە هەموو دەورەیەك جمهوری ئیسلامی توانێ خەڵک فریوبە ئەمە بۆ چۆ ئینجا نابێت چیە سەبار بوو ئەوە هەر وەکو لە پێشدا ئەرزم کردی دیسانەکەینێ نەگۆڕانی مەبنا وە گۆڕانی شێواز باڵە شێوازەکەی دەگۆڕێت کە چۆن خەڵکی فریودات بەڵام لە بنەوە خەڵکی ئەعدام دەکات باڵە باسی یەکبوونی گەلێکی دەکات لە یەک وڵاتیدا ئەمما ئەوەی کە کەوتووە لەلایمە وێران داڕووخاو بێبەرەکەت هەتا ئاوی کوردستانی وەرجەڕاوەتەوە بۆ بەشەکانی فارس نشین و بۆ ئەو بەشانەی کە کوردی لێ نییە و هەر بەو هۆیەیە کەەوە یاساکی نێونەتەوە یەساوە هەموو هەر بەو هۆیەیە کە دەریای ورمێ خەریکە وشک دەبێ وە خەریکە هەر ئەو بەڵایش بەسەر مەریوانە بێنێ خەریکە بۆ زێوارش هەر ئەو کارێکچاوی ئاوی ئەڵوانیش لە خانەقینە چەندجارێ بەر ئەوەیشی گرتووە بڵێ دەیجۆزەتەوە بۆ بەشەکانی دیکە بۆی بتوانێت ئەوەی بە وشکە ساڵی دەڵێتەوە بەجگە لە ئاورێ بەردانی دارستانەکەمان بەجگە لە کوشتنی خەڵکەکەمان بەجگە لە کوشتنی کۆلبەران و کۆلبەران و خەڵکی دیکە دەی باشە ئەوان دوشمنایەتی خۆیان بە شێوازی جیاواز نیشان دەدەن و ناهاوڵاتی بوونی خۆیان دەسەلمێنن بە ئێمە ئەوان دەزانن کە ئێمە هاوڵاتی نین بەڵام ئەوان ئەمایان نەک وەکو بردەیەکی خۆشەویستیش ناوێت کە کارەکەمان پێ بکەن و بەلانیکەمەوە ڕێزی کارەکەشمان لێ بگرن ئەوان پێیان وایە ئەمە هەر کارێکی بکەین ئەرکی سەرشانمانە و پێیان وایە دەبێت ئێمە بەردەی وان بین پێیان وایە دەبێت ئەمە کۆیلەی وای بین باسێک هەیە لە نێواندا برادر کابرایەکە بوو لە سەردەشتێ نێوی حاجی ئەحمەد بوو هەر وەکو کابرایەکی لە ئەنگری دەوڵەت تێشکوشدا و لە پێشدا شەر لە ئەنگری شای بوو هەتا سەرکەوتن ڕووی نەدا بوو هەموو ڕۆژە شەڕی دەگەڵ خەڵکی بوو دەیگوت چ دەکەن و خەریکن وڵاتی دەشێن کە جەمهوری ئیسلامی سەرکەوت لەگەڵ وان کەوت و هەر لەوێش کوژرا لە تارانێ بەڵام ئەو کابرایە بانگی منی دەکرد دەیکوت لەبیرت بێت تۆ نێوت تۆفیق نییە دەمکوت ئەدی نێوم چییە دەیگوت تۆ حەبدل تۆفیقی ئەتۆ حەقت نییە نێوت تۆفیق بێن ئەوە
اود تایبەت مەندی گەلی عەرەبە دەبێ نێوی تۆفیق بێ و نێوی ئەحمەد بێ دەم گوێ تۆ نێو چ دەگوێ ئەمنیش عەبدولئەحمەدم ئەوە وی ربطی باوە عەرەبەوە ئەو هەویرە ئاوە زۆر دەبا ئەوان پێیان وایە چ عەرەب چ تورک چ فارس چ ڕوس پێیان وایە ئێمە کۆیلەیەکین کە مافی ئەوەمان نیە نێوی وەگوانمان هەبێ بەڵکە دەبێ نێوی کۆیلەیی وانمان هەبێت ئێمە دەبێت بیر بکەینەوە بزانین داخوا باشە چ شتێک ماوە کە بەمەی ڕانەگەیێنێت و بەمەی نەسەلمێنێت کە داگیرکەرانی کوردستانی لە ڕاستیدا داگیرکەری کوردستانی چ نیشانەیەک لە هاوڵاتی بوونێ لە بینی مەدا هەیە هەتا ئەمە بڵێن وەڵاهی ئێمە هاوڵاتی ئێمە هاوڵاتی نین ئێمە وڵاتەکەمان داگیرکراوە دەبێ هەوڵی ڕزگاری بدەین هەر کەسێکی ئەو ڕە هەوڵی ڕزگاری وڵاتەکەی نەدات وەکو میرات بۆ کوڕەکەی و بۆ نەوەکەی بەجێ دێڵێت ئەو ڕدەیەوێ خۆی بپەڕێنێتەوە لەسەر ئەوەی مەسەلەن نەگیرێ و نەکوژرێ و تووشی مشکلەی نەبێ بەڵام ئەو گیر و گرفتە بۆ کوڕەکەی وەکو میرات دەمێنێتەوەەوەی من دەتوانم بە دڵنایەوە بڵم ئەوەی ئەو ڕۆکەینێ لە خزمەتی داگیرکەراندایە سپەینێ کوڕەکەی لە خزمەتی کوردستانیدا دەکوژرێ چونگە هەمویان ناکرێ ئەو بیرە ناکۆکە ئەو بیرە چەوتە بەردەوام بێ هەتا هەتایە ئەوەی ئەو ڕووبابەکە ناتوانێت چارەسەری کەس بینە کوڕەکەی مەجبورە چارەسەریکە وەکو ئێمەمانان کە ڕوومان کردە شۆڕە سەگەر بابی ئێمە بیکردای ئەمە ڕەحەدان ڕاحەت بووین لە وڵاتێکی سەربەست و خۆ بابی من شکر بۆ بابی جەنابیشە هەروە شکر خەیانەتیان نەکردووە بەڵام یەکشت هەیە زۆر مهمە ئێستا گەرممە بیر بکەینەوە لە سەد ساڵ لەوە پێشەوە هەتا ئەو ڕۆ یەک نەفەریان تاقللو خەڕەنگە کەسێک ما بێت تەمەنی سە ساڵ بێ کەس نەماوە هەموو بردوون بەڵام چیان کردووە ئەوان منداڵی خۆیان واڕاهێناوە کە کوردستانی بەداگیرکراوی دێڵێتەوە ئێمەش منداڵی خۆمان وا بارهێناوە کە بیر لە کوردستانی نەکاتەوە خۆی بە هاوڵاتی بزانێ ئەوە بۆتە هۆی ئەوەی وەکو میراتێک بۆمان بەجێماوە جا ئەگەر ئەمەش وەکو بنووتەوە با ئەلحەمدوللا خزمەتی دەوڵەتی نەکردو بەڵام پێشی نەکتوم کە کوردستانەکە داگیرکراوە بۆیە سی ساڵ پ ساڵ وەختم هەبووە هەتا پێی بگەم و بخوێنمەوە و بزانم وڵاتەکەم داگیرکراوە لە حالڵێکدا ئەگەر لە ڕۆژی ئەوڵەوە پێگودایە ڕۆڵژات جاوە تۆ دەچێ مەدرسی بە فارسی دەخوێن ئەمە لە بیر بێ وەزبانی من نیە وەزبانی داگیرکەریە ئەو دەمێ من زووتر تی دەگەیشتم بۆی هەوڵی بۆ بدەم چ ساڵ پ ساڵم لە قژ نەدەچوو ئێستا ئێمە ئەرکی ئێمەیە دەبێ منداڵەکانمان وا بێربێنین وا باربێنین کە داگیرکەری وڵاتی مە هاوڵاتی ئێمە نین بۆی بتوان وڵاتەکەمان ڕزگارکەن ئەوەی کە بە ئێمە نەکرا بەوان بکرین سوات کاگەلان یە کاگەلان لەلای کۆجەنابێت ئاماژەت فێکرد ئابم شێوە جمهوری ئیسلامی ڕۆژانە سیاسەتی خۆی ئەگۆڕێ بۆ ئەوەی بتوانێت هەروە کوردستان بەداگیرکاری بێڵێتەوە لە لایک ترەوە ئێمە کۆمەڵێک لاینی سیاسیمانە کە خاونی خەباتن و ڕێزمانێ بۆ خەباتەکان و خاونی شەهیدن سەری ڕێز و نەوازش لە بەردەم گڵکۆی ئەو قوربانیانەدا ئەنەوێنین بەڵام زۆر بەداخەوە ئەو کارە ساتانەی کە ڕژیمە داگیرکەرەکانی کوردستان بەگشتی و کۆماری سێدارە بە تایبەتی بە سەرگەلی ئێمای هێنێ هەرتاک ئێستا یەک هەڵویستیک لە بین لایەنە سیاسیەکانە نابینی هۆکاری ئێمە گەڕنیتەوە بۆ سیجنە لە پێشدا وەکو بزانم بەشێک باسی ئەومان کرد چونکە باوەڕمان بە ڕزگاری وڵات نییە ناتوانین یەک بگرین ناتوانین وەک بیر بکەینەوە خۆ زۆر شتێکی ئاساییە کە بەشێکمان مسلمان بێ جوولەکە بێ ئەرمەنی بێ کۆمەنیست بێ دموکرات بێ هەرچی هەتا فاشست بێ بەڵام بۆ هەمووی ئەوانە وڵات پێویستە بێوڵاتی هیچ ملەتێک نییە لە دنیادا باوەڕی بەوەی هەبێ کە بە بێ وڵات دەگاتە جێگایەکی ناگاتێ لە خۆڕا ئەمە کردوومانەتە سەردێڕی سیاسەتەکەمان کە وڵاتمان پێویست نییە بۆ بەشێک لە کوردانی ڕووناکبیری مە بەداخەوە هەوڵ دەدەن کە ئەسڵەن کوردستانی لەبیر خەڵکی بەرنەوە و ئەوە شتێکی زۆر پڕمەترسیە ئەوە لە هەموو شتێک مەترسیدارترە کە مە بمانەوێ وڵاتی لەبیر خۆمان و لەبیر وڵاتەکەمان بردەوە وڵات بۆ هێندە خۆشەویستە چونکە ژیان بەبێ وڵات نابێ کللتورێکی گریدراوی پەروەردەیەکی کە لە وڵاتە تۆ پەروەردت تا ئیواە وا قسە دەکات کە گۆیە ئەمە دۆستایەتی فارس و تورکمان پێخۆش نیە بەڵە دۆستایەتەکەیم پێخۆشە بەڵام دلیل نییە ئەگەر ئەمە دۆست بین وڵات منەوێ
ونیا او ولاتی هیا دوست دبین هم زورم پی خوشتره و کو نفر و کو بشه لو ملتی که لگل همو او آنی که چپی ما خوش بود چپی ما نخوش بود لده هاتو ده اگر کردستان رزگار بود اوان هر دراوسین باشه بلام لگل دراوسین پی ما خوش حال سکوته چی دوستان من هبید دشمنیتی من نبی پیکوه بلام وکو داجر کرد قبول ناکم که دراوسی کم ببیت داجر کری ولا تکم ما في بران بري اوه لراسي ده او همو خزمت گزایان لشارکانی تره هيا ملتی ما بی برشا لراجان کل برا کجه ماوی لما بر چند دیمانی زور دلتزین یادان او که اجلکان هر ببارا و لیان یعنى دا اسبکان اعلان دکن زور دلتزین براسی شد لوی پیستر نابی لوی زور لوی پتر نابی انسان که اوانا ابینه که کمرووی که توانه او نتاوان که تا او حدقین برانبر بمیلتی کرد لراسی که تو رحم با اجلی اویش نکی که کرد کاسوی پیو کن دزانی که نزم پیو سری سور دمینن لبعض کاری کن کرد همو من لباردو خیچی داین کوالات من لذا جیک شد. لباتی وی رک وی لسر وی کوالات که رزگار کن پیک و شر رکن. اسلام لقل اسلام که هر دوشیان پیان و لخدمت اسلام دانو بیرو باور یعنی که دوی خدمت او خواهیم کن یک دیده کشن. لحالا که داغ تو ز باوردی پیا ویر کات و کسی که کسی دا کوچه بو خوی بی امری خواهی کردو. چون که کسی که خواه درستی کردو او دی کوچه. یعنی با کاری خواه راضی نیه. و نی آخر اگر من تو فرض فرمو او اول لپیش من دانه یا من لپیش دانه افتی دانه مو تو دستی پیونی بولا و معنای که چیه؟ معنای که وی که تو بوی راضی نی که من آوکل لپیش دانه و نی لی باشه کبره چه مسلمان که مسلمان چی دیکه یا حتی کافری چی دیکه یا نامسلمان چی دیکه دکوچه معنای که وی که او راضی نیه خوا اوی درست کردو و تو بر حال استی خیری خواهی دکه او بخود جهتی لگل خود. بر جوان یکشتی بهانه بناو عین و بناو افتان کس باوری به عین نیه. بلکه همو مسئله اصلی وسره چی؟ پول و دسته نانه، پول و دسته نانه. کابرا مسلمانه حاضره دجاعتی مسلمانه تیه که اگر پولش دیدنه. کابرا کرده حاضره بچه تلایی در جرکری و خدمتی داجیر کری بکه اگر بتوانه مانگانه پولو چی ور بگره کنجا که برای چی که ما پیدا لینجاش لبر وی که زوری داجیر کر خوش دوید دا چه تلای لبرا لبر وی که پولو دارتی اگر من اوندم پول ها به پنجا تمنی یا پنجا کرونی لوی زیادتر بده بده تلای من دیاره هنده که لوان نفسیتی وابه که گلان هر مسئله پاره کنه هنده که نفسیتی شی وابه که پشت لملتی آخر که نزم اگر نفسیت بپاره و بسترایوه ایدی نفسیت نیه اگر کسایتی بو ببشگ لپاره تازه کسایتی نیه دبی تو خوف روشی چونگه هیچ لوی مترسی تر نیه پاره بو همو کس پیویست بوی بتوانه پیوشی بلا مهم ما کچونی و دست دینی ونیه اگر پیو کسایتی خوی لمقابل پاره در دوران تازه کسایتی نمینه مروایتی منی تجیر پید بخاطر پاره تازه کسایتی نمینه که که الان جناب دوکو حال بستوانی که نتوی که همیشه حلوی ستدو براسی و همو پرچکای این کردستان که ابینی سشورش ل رج آواهی لباکورا و خبات مدنیه همیشه حال بستی جوان نوسی و پیامت بو کسانی روشنبیر و ادیب و هنرمند چیه که اتوانن کاریگری که زوریان هبه لسر کامل گلم که تا سیاره ده پیامی من اویه که بگرنو سر دوخی خوین لباتی وی کسایتی که خویم بدورن بگرن و سر کسایتی که این من ریزم بو فارسی او انده هیا که او ریزی بو من هیا اگر او قبولی کرد امن او انده که او فارسی امیش او انده کرد بم او انده او خواهنی ولات امیش او انده خواهنی ولات که خون بم هیچ بی رزیگ ده گورن نیا هنیا برای من هیچ کردیگ نابی خوی او انده بینه تا خواری چیت خدمتی داجر کرد و خیانت به ملت که خوب که دعای من اویه کسایتی که خویم برندار نکن گرنه وسر کسایتی خویم نرخ با خویم قائل بن چون کسی که کسی که دیگه پیل خوی مزنتره باشه امن کسی که پیل خوی مزنتره که ایجا منی پیل مزن بی کسی که من بنوکر بزنمش پیل لکن بزن نبی پیش این حالا تو او نوکره بلان پیم دلم پی دلم که او نیم که تو فکر دکه او یعنی او فکر دکه تو رز لکسی یعنی که رز لیه بگری ایم دبی رز لکسی بگرین که رز مالی دکره
داجر كراني كردستان ريز لهيس كاس ناغرن مگر بنرخي او بك بخاطري وان خيانه بقلكي خو ممكن واه واوش خرابتين اشتبرات بس لقالي خد بك وان ريز بودان واه كاغلان كم خرج يوم عند هالبستي يتر به هالبستي كي او رودانا او ابي دخوين اه فهم خوش ماشا گرما و گرما گرما و گرما والله تاویلی نداوا دیار لیره لحال بسی پیش داد که خوان مو تو زک سرکوتی شیخ مکر بلام شیخی خراب ولی لیره باسی شیخ هک دکم که شیخی چاک و نمره بله کسی یه وقت کلام بسیار شی از دیم یادی بخیر بله یعنی شیخ محمودی نمر بله بله دشت و چیا سوز دلی مرقدی شیخه او ريقك او قرتي او يستاك لفيشة ناكوك قلو دجمني سرسختي قليها او زامك توي كوشت او يستاش لإيشة سر كرده وكو بوكو خسو دجمني يكر ام كرده بسطشي ولا مبوت بفيشة بو خزمتی بیگانه دلی رستم ظالم صد هنده کلم در دبلم وای کمشه ای شیخی نمر خوزگه به خود لم گول مزه در چوی حتوانی نخوش ایست دلین میزی کریشه پردشتو چیا ایستکه هنگ گوری با کومل پر دشت چیا است که هن گوری بکومل کومل لخمی رنگ و خنه و میزر و ریشه آش لهوا یک دگره و آش وان لهوا یک گر راست خدنگ کوان خوار همیشه بزر سپاس هربزی که کلن که کلن پیم خوش عباسی که حلبستی برنگاری هی دیاره ما شاعری زور من هی لراسی دا استش که لروشالاتی کردستان لجد دا سی دا یک کار روشانه رولکان من بنا پایسه داره به هزاران کس لزیندان کن رژیم دست بسر و چاروانی عدا مکن لروشاوی کردستان او خبات شو روشیه لراسی دا بریا و یک کچی کرد لبرانبر القاعده و شرکات لباکوری کردستان بینی و خبات مدنی هیا لباشور و دستکوت هیا هر چی بی کم و کوری دیار شانازی پیوکین هیو ادام روز بروز باشتر بی حلبستی برنگاری لم سردما چند پیویست بو گلیه ما که حلبستوانا حزب مسئولیت کنو لو بارد حلبستا بن والله امن هر وقت میلی حلبستم دبیت چپیم خوش بی و چپیم نخوش بیت دگرته تو سر بشه چی دگرته تو سر حلبستی برانگاری. هرچه خودی لیل عادی تو. هرچه اگر بمی حلبستی شو اول بکه نگرته تو سر اوی ناتوانم چون که هر واد دگرته تو. من پیم وای پیوندی هی به چون یتی به باری بیر کرد نوی شاعر یا نوسر. شاعر یا نوسر لچپ لیکی تیگیشتنی ولاته که خویده. چه کارایی چی لسره؟ چه دل سوزی کیشی هست؟ چه دل خوشه شی؟ خو اگر پی واب، اگر پی مابه شاعر یک دار بنشه من بل من یا او شعری که دلم که شعری برانگاری بلوانه هر نتوانه. بلکه او شاعره دبید درونی والا قل او برانگاریه. واته کلاو به که با خوشی خوی نبید که نبید تو شعری برانگاری. درونی بودن تو که بکنه. درونی لگل او جیر گرفتانه که هند جیانه که دا واتی کلا و کنات وانه لیلا دا امن چون بتوانم چاوم لی به کسی چی که هیچی نکردوا بفتا و حل داوسره اما قصه چی بکم که باسی اویتی دانه به چون بتوانم نتوانم هم نتوانم خوم را گرم بو اوی اگر امش اگر بمی لیشی لادم درونم ناهل لادا درونم پرالی لکشنی کشان لکشتنی قرآن لکشتنی مندالان لکشتنی لبیر انکردنی ولاتی چونم لبیر فچه تو که سی و امنده سال لوی پیش
جمهوری ئیسلامی کە لە پێشداش شاش هەر لەوەی خراپتر لەگەڵ کردوین دایکی 85 ساڵەی منی فرەداوەتە سەر بەفر بۆی خانەکەم لە داژیرکە منداڵی دوو مانگەمی فرەداوەتە سەر بەفرێ خێزانەکەمی لە مەدرەسەی دەرکردووە بە خاتریەوەی کە کوردیم باشە چۆنم لەبیر بچێتەوە چۆن وە بە تاقیتنی هەروەندە نیە بۆ من وەرگرتنەوەی ئەو ماڵی کە لێم داگیرکراوە نەک ئەو ماڵە بەڵکە ئەو ماڵانەی کە لێم داگیرراون یەک لە بۆکانێ یەک لە سەردەشتێ یەکیش بیراتی ماڵی بابم هەرسێکم داگیرراون وەرگرتنەوەیان بۆ من بەقەت فوو لە سیغارێکی کردن ئاسانە دەتوانم بسمەوە بڵم تۆ بە هەموو شتەکەم دەدەنەوە هەتا سەردەزاریان کووە بێتەوە هەموو شتێکی دەدەینەوە بەڵام ئەدی کوردستانەکەم ئەو ماڵی من لە جێگایشەکە ئەوش داگیرراوە بۆیە ئەمن ئەو ماڵم بەبێ وڵاتەکەم ناوێت ئەمن ئەوەندە خۆمدا نابەزێنم بە خااتری وەرگرتنەوەی ماڵەکەم بچم قبولی بکەم کە ئەوە داگیرکاری وڵاتی من نییە ئەوە هەڵویستەکە گەلەنیان پێویستە هەموو مرۆڤێکی کورد بەڕاستی ئەو هەڵویست و ئەو قسەی کە دەیکەم باوەڕم پێ بکە بۆ ئەوی نییە بمێ خۆم هەڵچێشم ئەوە قسەی دەروونمە قسەی دەروونم ئەمن ماڵێکم بەبێ وڵات ناوێت وای تر تۆ ئەبیانەتەوەکەت هەبیان پارە پولتە بێت لە ڕاستی توش نەتەوەکە دەڵ وە دموکراسیشم بەبێ وڵات ناوێ وە بەهشتیشم بەبێ وڵات ناوێ دەبێ هەرچی ئەوانەی کە پێویستن بۆ من لەنێو وڵاتەکەم دابن وەکو هەموو میلەتی دیکە وای کاکە لەنگیان پێم خۆشە گوێمان لە هەڵبەستتر هەڵبەستەکان زۆر خۆشارەوە هایزان و خۆشەویستان داوای لێبردنەکەی ئەمڕۆ کێشەی پەیوەندیمان هەیە دیارە ئێوای خۆشەویست ٢٠تانە پەیوەندیمان لەگەڵا بگرن کێشەی پەیوەندیمان هەیە هیوادارم لە بەرنامەکانی داهاتووە چارەسەر بێت لەبەرەوە بوو کە نەمانتانی پەیوەندیەکان وەرگری فەرموو کاگەلەنیان بەڵێ هەڵبەست تۆ چی لە کام فێرگەی بێ سنووردا پەروەردە بووی لە کام کانی دڵ هەژاودا دڵۆپ دڵۆپ تکاوی تۆ بژاری بەروبوومی کام بێستانی بە هەر شتێکت دەشبێنم ئەتۆوانی تۆ ناسکی و چڕی و جوانی چۆن لێکداون هەزار داوی سەراڵۆزت کردوونەوە و لێت نەفساون تۆ ئەی مەلی موژدەی موژدە و هومێت تۆ ئەی مەلی موژدە و هومێت تۆ چۆن بووی هاودەمی من تۆ لە لای من کام دڵخۆشت دەستکەوتووە خۆ من دەوری بەختەوەرین بەسەر چووە من هەڵبەست جوابم دەداتەوە من فرمێسکی نەگریاوی ئەو گلێنەم لە ماتەمی شەهیداندا قتیسماوە من قاقای ئەو پێکەنینەم گری تەنگانەی ژینی سەختم کردوونەوە و هەشتا ماوە من دەنگی کپی من هاواری دەنگی کپم و ناخی چیام هەژاندووە من جریوەی بێتسانەوەی دەنگی بەهێزی دەروونم من دڵۆپەم لە ناو گومی شەڵژاوی بورکاندام و هەر ئاو ماوە لە تاریکی شەوە زەنگدا من بروسکەم من جۆماڵی دەروون دەکەم بێستانی باخی ژیان لە هەرزە جیا بن بڕدەکەم زۆر خۆش بوو گاگەلان پشتگری خەباتی پارچەکانی تری کوردستان لەلایەن گەلی کورد و لایەنە سیاسیەکانی ترەوە چۆنە بینیت پشتگری لایەنە سیاسیەکان و گەلی کورد بۆ خەباتی پارچەکانی تر چۆنە بینیت ئێستا کە لە ڕۆژاوا خەباتێکی شەو ڕۆژی هەیە پێویستیان بە هەموو شتێک ملەتی کورد و لایەنە سیاسیەکان توانیان تا چ ڕادەی پشتگری ئەو خەباتەکەن بۆی سەرکرد وەڵاهی من وای دەبینم کە لە خراپترین بارودۆختەیە بەڵێ دەردی هیچیان بە دەردی خۆمان نازانین و گرێوگۆڵی ژیانەکەشمان و نەکرانەوەی گرێیەکانی ژیانیشمان هەر هۆیەکەی ئەوەیە کە ئەگەر من دەردی جەنابت بەی خۆم نەزانم و جەنابیشت دەردی من بەی خۆت نەزانی قەت یەکدر ناگرین بۆ ئەوەی بتوانین گرێوگۆڵەکانی ژیانمان بکەینەوە بەبزانین داخوا هەڵەکان لە شوێن
چون بکەین توش خۆشبەخت بی منیش خۆشبەخت بم بە جۆرێکی دیکە دەتوانم بیڵێم ئەگەر کورتی کەمەوە لە ژیانی دوو نەفەردا ئەگەر من بمەوێ جەنابت بەختەوەر بی و جەنابیشت بتەوێ من بەختەوەر بم هەرتووکمان بەختەوەر دەبین ئەما ئەگەر من بمەوێ خۆم بەختەوەر بم و توش بەختەوەرم کەی نە من بەختەوەر دەبم نە جەنابت چونکە هەر کەسە بەرهەڵستێک دەکاکە ئەو کەسە دەیەوێت بەختەوەری خۆی لە نابەت بەختەوەری مندا ببینێ ئێمەی کورد وەکو سازمانی سیاسی وەکو ڕێخرا وەکو گەلێک دەبێ بتوانین لە بیری بەختەوەریەکانی تاکە کەسی ئەو وڵاتی دابین ئەوی ئەو ڕۆکەینە هەڵداوەسرێت و ئەدام دەکرێت وەکو ئەو چوار نەفەرەی و ئەوەی کە بێدەنگە چێ دەڵە سپەینە ئەویش هەڵناوەسرێت بەڵام ئەو دانیشتووە خۆی بپارێزێت یا ئەمن دانیشتوم خۆم دەپارێزم دەڵم باشە ئەوەی کە هەڵیان هاوەسی کوڕی من نیە و کچی من نیە و فلانی من نیە دەیسپەینەش ئەگەر کوڕی من و کچی من و منیان هەڵاوەسی ئەویش هەر ئەو کاری دەکاتەوە چاکتر وەیە کە ئێمە لە خەمی یەکتر دابین هەرچی ئەو ڕۆ هەڵداوەسێ مەعنای ئەوەیە کە نۆرەی سپەینێ لەوانەیە هەر کەسێکی دیکە بێت بۆ هەموو مەڕ و ماڵێک کۆتایی ژیانی لە قەسابخانە دێ چونکە کەس بیر لە ڕزگاریان ناکاتەوە هۆنیە بۆ بخۆشە خۆ ناتوان دەسەڵاتێشیان نیە خۆیان بپارێزن بۆیە بە نۆرە هەر مەڕێک و هەر جاندارێکی دیکەی کە گۆشتەکەی دەخورێ دەبێت بچێتە بەرتیغی ئێمەی کوردوامان لێ هاتووە ئێمە دەبووە وا بیر نەکەینەوە دەبێت بزانین ئەگەر نەفەرێک هەڵاوەسرە ئەها پس لێرە ئەو کابرایە هەڵاوەسراوە بچە هۆیەک هەڵاوەسراوە مهم نییە ئێمە دەبێت لە دژی هەڵاوەسین بین لە دژی کوشتن بین لە دژی زۆرداری کردن بین و ئەوەی کە دەیبینین هەڵداوەسرێت پێویست ناکە خەز بوو کەس و کاری من بێ چونگە ئەگەر ئەگەر ئەمن بۆ وی وەدەنگ نییە سپەینێک کەس و کاریویش بۆ من وەدەنگ نایە دەبێت کارێکی وا بکەین هەمومان وەدەنگ بین و هەمومان دەردی یەکدری هەست پێ بکەین لە نێو دەنگشنەی سیاسە دەگڵاوەکان زیاتر پەرە پێداکات گەلان پێم خۆشە گوێمان لە شعری تر بێ مەجانی بەنامەکە زۆر نەماوە ئەگەر مەجال بوو باشەشاری تری شەخین باشە شعرێکی دیکەشم بوو ئەویش هەر لەسەر هەڵبەست بوو پێم خۆش بوو ئەویش بخوێنەوە بە باشە فەرم وەرە هەڵبەست وەرە بەلاو چرۆی گوڵی باخچەی هیوام بێتۆ وەکو گەڵای وەری و بەدەم شنەی زریانەوەم لە ناو جێژەی جێژەڵووکە بابردەی بێ حەسانەوەم دوور لە ئامێزی چیا و کەژم وەک ڕەقەنی سەر بەهەژم تۆ زبانی ڕاوێژمی بۆ پێکانی گوێچکەی بیسەر کەوانی دوور هاوێژمی دەنەدەری هێزی ژینی بۆ من هیوای نەبەزینی لە ناو چێڵگەی دێمەکاری هەستی منە تۆ بارانی بۆ بژاری هەرزەی بەرهەم باخەوانی بێتۆ ئەوەند مات و دژم دەڵێی چیای سەر بە مژم ئەی هاو دەمی غەریبیان دابێژەری وتەی جوان خۆ من تەنیا هەر تۆم ماوە لەم دەراوە نابراوە ڕووناکیەک بەدی ناکەم لە نێوان ئەم هەوروساوە هاودەمێکم مەگەر هەبێ هەر هەڵبەستە ئەویش ئێستا وەکو خەوی شەو لێم تۆراوە هەودای بیرم وەک بەرموری نێو تاریکی لە سەت لاوە لێپساوە جێژوانی من دەگەڵ هەڵبەست کات و شوێنی نادیارە دەمێک دەگەڵ کڕێوەی جستان دەمێک گوڵزاری بەهارە دەمێک سوتەی جەرگەی هاوین دەمێک پاییز زامدارە کاکە لەن سەبارەت بە یەکگرتوویکی نەتەوەی هەرتا ئێستا چەندین ساڵە باسی لێکرێ هۆکارەکەی چییە کە هەر تاکو ئێستا پێک نەهاتووە دیسان هەر دەبێت بگەڕمەوە سەر بناغە ئەسڵەکەی نەبوونی بیری ڕزگاری وڵات
او ميدانه ما ناداته كوكو يك ملتي يك دست يا يك وكو يك قلي يك دست بير بكينوا وابير دكينوا كخلطي بينز ولاتان وكل بيرد عرزم كردي وخلطي بينز ولاتان نات وانا بير شي نتويها بيت ابي خد لو بها انا رزقار دبي خو من الوي رزقار كين وبراي من اوانيك ايستا لقنديل لا تنيا اميدك ان كبقرنا وسد او او بارو بخي ببي او امان زي ببي هل سوكوتي شكاهي انا او اميد هي كبقرنا واغير شي اللي فيش دواء عند سبيكر ما بن اگر رخنيكم لو انش هي بابيلم اسايه بونا اشتي شي اسايه واوانش ما برخنا فيش واوانش هربويه بالبركاني دجمان دجمان عندك انتمك رخنان قبوله وامن شهر هروام قبوله امن بي موابي اميدك اگر هبت بو قرانه وبسر نزاتي ولات كولات كينو مبنى اوانا لباشوره ويا وا لباكوره ويا بالله لباكوره و كاري كان كردوا كبراي من خلق جوري شركه لك ذاته اما براي من باشترين ودرستين رغا اويك لهرب شي كردستاني دبي رخراوي درست ببي ايتينوي كل قال يكتر بيك وناكوش النبي وهمو يان وابير كنوا تابغن وسر اويك دبي بلا ايما خلقي بنيو اي بينج بارشي كردستاني نو يك كردستان من هي اگر وابي دبي رزقاري بكين ايما يقلي بله سپاس که اگر لنجام زور سپاس دکم چاره کتر سپاسی جناب تکمو هیوای تمند رجید بخواد زور ممنونم زور سپاس و دارم بتو تکان من هر بزی که اگر لنجام دزیگه خوی دابو بنو زور سپاس تام سیج خوان هبو زور سپاس ولی ایزان و خوشیستان جایی که دوای لبرند که لبرای نمان توانی پیوندی کن ورگرین لیر دهاتی نکوتایی میواره باشه تا ایواره باشه کتر به بختواری تانسفرم هزی ودا کورزی مرگی وجدانا زمن تفسیری تاریکی شوانی سربدارانا زایلی دنگی لقرگا کبکراوم دعالین ما کفنی خویناوی برواکانو لگلتان دویم لگلتان دویم ای ریب وارانی شقا مکانی آسمان ای چرو تازه پشکوت و کانی درستان سوتا و کانی ولاتکم ایوال سیدار دران ایوال سیدار دران و هنسکی آگرینی کازی و حوالی جهراوی مرگی خومی بوه نام ای ولوی امن لیرا همو لسیدار دراین ای ولسهر بالی هیوا لورزی عشق و شیدائی امن لغربتی خمبار لنیو شوانی تنیایی ای ولقجبنی شودا بسد مکر و ریا کجران امن ما تو ابسراو ببی شرمو حیا کجرام ایویان لگندو شارو لکی و لبیابان کشت ایویان لگندو شارو لکی و لبیابان کشت منیشیان لغریبی دا دور لمالو لدیار کشت ایویان لخوزگی دوینی آواتکان دا حلواسی ایویان لخوزگی دوینی آواتکان دا حلواسی امنیان لخونی جوانی
هیوای سبیدا هلواسی ایوو ایمو همو منیان ایوو ایمو همو منیان لپانتایی میجوی ام هوار گویرانه دا ویران کردو حلیان واسین صدان حیفو هزاران اوف صدان حیفو هزاران اوف ایو لذی امن لیرا دورو جدا لیک کجرائیم نازانم نازانم خیالی خوابی جلادی بر رحمی زن